پێم خۆش یەکشت بڵێم خەڵک ئەپرسێ بۆچی خەڵک خەنە سەر شاشە بۆچی شکۆی خەڵگەشکێنن من جارێ ئەپرسم دراوسەیەکەی تۆ خزمەکەی تۆ کاتێک لەسەر ئەوەیە ئیتر کۆتایی بە هەموو شتێکی هاتووە هیچ تاقە و توانایەکی نەماوە نەخۆشێکی گرتووە خەریکە کۆتایی پێدێ توخوا تۆیەک ئەگەر ویژدانت هەبێ لە جاتی دەستخۆشی بکەی لە جاتی هانی بەی بۆی نەشتەرگەرەکەی بکە و تووشی ئیفریجی و کەم ئەندامی نەبێ گاڵتەی پێەکەی دەرکەوێ توخوا چی ئینسانێکێ لەسەر زەویە گاڵتە بە مناڵێکی بێباوکە ئەم مناڵە بێباوکەی خەڵگەڵێ شکۆی بریندارەکەی تو شکۆیەشکێنی چیرۆکەکانیان لای ئێمەیە هەموو ڕۆژێ لە قوتابخانە شکۆیەشکێنن هەموو ڕۆژێ بە فرمێسکەوە ئەچێ هەموو ڕۆژێ لە حانوتەکانە دائنیشێ سەری کزەکە و بەپێوە بچێ بۆ حانوت و لە پۆلەکەی خۆی ئەمینێتەوە و هاوڕێکانی ئەچن بۆ حانوت و بسکیت و ساردی و لەفا ئەکردن بەڵام ئەم دای چیرۆکم لایە بە تەسویرەوە ئەڵێ سەر کزەکەم و ئەڵم بۆچی بابەگیان ئەخەم ناڵێکی سەرەتایی ئەڵم بۆچی ئەڵێ لەبەرەوەی پارەم پێ نییە لەبەرەوەی هاوڕێکان وەچن شتەکردن من پارەم پێ نییە ناچمە حانوت دایکی ئەبێ بە چ دڵشکاوێک بەڕێکە کاتێک جانتاکەی خاتە شانی جانتایەکی دراو کاتێک 250 پێ نەبێ بە مناڵەکەی قوتابیمان هەیە تا زانکۆی بڕێ بەم حاڵە دایا چیرۆکمان هەیە سەری خزم کەسەکانمان بکەین سەری دراوسەکانمان بکەین بەچی ئەژین کێ پاریان پێدا کوا کەسابەت ئەوە وای کردووە خەڵک یعنی ئەم حکوومەتە وای کردووە خەڵک شکۆی بشکێ خەڵک پارەی پێنادێتە سەر جادە 250 مامۆستایەکە هەزاران بەرپرسی پەروەردە کردووە ئەڵێم 250 پێیە بەوە ناڵێ شکۆی شکاوە ناڵێ شکۆم شکاندووە بەڵام بە خەڵکی بندیوارەکانی ئەڵێ ئەها سەریکەن دەستگا خێرخوازیەکان شکۆی خەڵکەشکێنن بەڵام خۆی بەدەیا ساڵە شکۆی خەڵکەشکێنی دینارێک لە گیرفانیان نییە بۆ مناڵەکەی سەرفکە تۆ ئەزانی ئێستا خەڵک هەیە لە بری شیر شۆربای برنجەکاتە ناو مەمکە مژەکەوێدا بە مناڵەکەی تۆ ئەزانی چەندی مناڵ تووشی نەخۆشی و کارەسات بە شەکری پێدەن ڕۆژانە ئێمە کارەسات نییە ئێمە شکۆی ئەم دایکە نەشکاوە ئێستا مناڵێکی بێباو چەند مناڵێ لە خانوویەکە کاتێ جلی جەژنی بۆ ناکرێت دایکی ئەم شکۆی نەشکاوە کاتێ سفرەی خاڵیە گۆشتی لەسەر نییە وەک خۆمان قەیسی و برنجی لەسەر نییە ئەرێ ئەمە چی پێوتری ئەم چی ژانێکە بەڵام کاتێک بەخشین یان هەر دەستگایەکی تری خێرخوازی لای لێ کاتەوە خانوویەکی بۆ دروستەکە موچەی بۆ دابینەکە ناماڵی بۆ ڕێکەخە ئەمە سەربەرزیە ئەمە شکۆی بۆ گەڕاوەتەوە زۆر سپاس کاک میرانی